هەنێکیشانەی هەتا نیوەی ڕێگاکەیان هەر دوودڵن ئەڵێن تەئکیدن کە ڕێگایە هەتا ڕووناکیشمان نەکردەوە خەڵک بە دوودڵی هاتووە ڕۆشتە ناوە. گۆرانیەک هەیە ئەڵێ لە کۆڵانی تەنگەبەر شان مەدە لە شانم ئەمە ڕێگا قاچاخەکەی سەهۆڵەکەیە کە هاوڵاتیان لەم گەراجی پشتمەوە ئۆتۆمبیلەکانیان ڕاگرن بەم ڕێگا کورتکراوەیە ئەچنە شەقامی سەهۆڵەکە و ناو قەرەباڵغیەکە ناگەڕێنەوە بە دەوریا و بچنە خوارەوە ئەم ڕێگایە ئەگەر بێت و من پیاە بڕۆم کەسێک تر ناتوانێت بێرەدا بڕە ئەمە نەتەسکە ڕێگاکە کە هاوڵاتی ناتوان بەرەو ڕووی یەکتری بڕۆن بۆیە ئەگەر کەسێک لەم ڕێگایەوە بێت ئەبێت لەو سەرچاوە ڕێ بکات تاوەکو کەسی ئەو کەسەی لێرەوەیە بۆیە هاوڵاتیان ناویان ناوە ڕێگە قاچاخەکەی سەهۆڵەکە. نەچمە لای کاکە ڤاڵ. کاکە ڤاڵ سڵاو لێ بێ. ڕێگەی قاچاخی سەهۆڵەکە ئەمە چییە؟ لە ڕاستی ئەمە پێشتر خانوو بووە هەر لەسەر ئەو موڵکی دوکانانە بووە لە دوایە ئێمە کردمان بە پارک دوای چەند مانگە کە ئیزنمان لە خاوەنی موڵکەکە وەرگرت دەرگاکەمان کردەوە. واتە ئەمە دەرگای ماڵ بووە. دەرگای ماڵ بووە لە ناو دوکانەکانە بووە بەڵام کەس دیقەتی ناوە. ئەم دوکانانەش کە کەوتوونەتە بەردەمی ماڵەکە مە دوکانانی سەوەڵەکە. بەڵێ. هاوڵاتیان تا چەند هاتووی پیاکەن بەم لە کۆڵانەیە؟ ڕاستیا لە ئەوەڵەوە خۆی تاریک بوو پاک نەکرابۆوە چەند چینێکی ئەویست بۆمان دروست کرد و دوای ڕووناکمان کردەوە و لە دوای ئیزن وەرگرتنمان ئیتر دەرگاکەمان کردۆتەوانێ و بەکارێنن یعنی پێشتر وانە بەس ئێستا زۆر بەکارێنن. خەڵکیشی تیا گەر ئۆتۆمبێل لای ئێوە ڕانەگری هەر لێوە چۆ بکا؟ پارکی نارنج با بڵێین یەکەم جار لە دەرەوە بەس ئەو دەرگایی هەبوو پێشتر تر خۆیان زۆر داوایان کرد ڕێگەیە بکەینەوانێ ئێمەش ئەومان بەکارهێنا و ئاسایی خۆیان یەن و ئەڕۆن. هاوڵاتیان ئەڵێن چی لەبارەیەوە؟ ماوەیەکە ناوی بۆ بڵاوکراوەتەوە ڕێگایش قاچاخی وەڵی من سەواڵەکە. ئێوە بیستم بە سەراحەت بەڵام هەنێکیشانەی هەتا نیوەی ڕێگاکەیان هەر دوودڵن ئەڵێن تەئکیدن کە ڕێگایە هەتا ڕووناکیشمان نەکردەوە خەڵک بە دوودڵی ئەهاتووە ڕۆشتە ناوەوە. وەڵای بەینی خۆمان بێ من یەکەم جار کە پارکەکەتان کردەوە ئۆتۆمبێلم لێرە ڕاگرت کەم ڕێگایان بینی لای برادەرەکانم باس مەکردەوە ڕێگایەکی کورتکراوم دۆزیوەتەوە. ڕاست دەکەی دەی ئیشەڵا بەشکم هەوڵ بەین تۆزێ گەورەتری کەین. ئەمە ماڵی کێ بووە؟ ئەمە ماڵی بەڕێز مستەفا کوجرینی بووە. ماڵی ئەوان بووە. بەڵێ. بەڵام ئێوە هاتن کردتان بە پارک. بەڵێ کردمان بە پارک هەر لەگەڵ کوڕان و کچانی خۆیان. مەساحەکەی چەندێکە؟ مەساحەکەی بەس پارکەکە 2450 مەترە. سەرجەمی کراوە بە پارک. سەرجەمی کراوە بە پارک و دوکانەکانیشی لەسەرە. زۆر سپاس بۆ بەڕێزتان. بەڵێ ئەوەی کە ئەیبینن ئەمە ڕێگای قاچاخی سەهۆڵەکەیە کە هاوڵاتیان هاتوچۆی لێواکەن دەرگایەکی بچووکە کە هەشتا سانتیمە پانیەکەی بۆیە ئەو هاوڵاتیانی کە یانێ بچن بۆ گەراجەکە بچنە فەرئی پشتەوەی سەهۆڵەکە بەم ڕێگایە ئەڕۆک و ڕێگایەکی کورتکراوە وایە و سوودێکی زۆری هەیە بۆیان بەڵام ئەمە هەمووی نزیکەی ساڵێکە بێم دەرگایە کراوە تۆ پێشتر نەکرابەوە.